یاری کۆتایی تۆپ لە بەرژەوەندی کاردۆسا. بەڵێ وەرزش دۆستان، ئیتاڵیا لە ئیسپانیای بردەوە. تۆپ لە ناوەڕاست بۆ شوە، بەڵێ بەڵێ هێرشە بۆ یانەی ڕانیە. یاڵا زێدان، زێدان، زێدان! گۆڵ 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 گۆڵ! زێدان، زێدان، ژمارە 21، گۆڵێک بۆ یانەی ڕانیە. ئێستا یانەی ڕانیە بە ئەنجامی گۆڵێک لە پێشەوەیە. بەڵێ گۆڵ گۆڵ گۆڵ، زێدان، زێدان گۆڵی یەکەمی یانەی ڕانیە تۆمار کرد. بەڵێ زێدان، ئەوە خۆشحاڵی زێدانە. زێدان، بەڵێ زێدان گۆڵەکەی تۆمار کرد. ئێستا یانەی ڕانیە بە گۆڵێک لە پێشەوەیە. ڕانیە. وەرزش دۆستان، بینەران، بیسەران، ئەمڕۆ حەوتی حەوتە، ئەمڕۆ حەوتی حەوتە، ئەمڕۆ گە بێت و یانەی ڕانیە سەرکەوێ بۆ ڕیزی خولی پلە یەکەکان، بێگومان مێژووەک دەنووسرێتەوە. ئەو مێ بەڵێ گۆڵ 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 گۆڵ، بەختیار، بەختیار، بەختیار گۆڵی دووەمی بۆ یانەی ڕانیە تۆمار کرد. بەختیار گۆڵی دووەمی تۆمار کرد، ئەوە خۆشحاڵی هاندەرانی یانەی ڕانیە. بەڵێ گۆڵی دووەم پیرۆزە لە یانەی ڕانیە، پیرۆزە لە یانەی ڕانیە، پیرۆزە لە یانەی ڕانیە. گۆڵی دووەم، گۆڵی دووەم لە لێدانی گۆشەوە، لێدانێکی سەر لەلایەن یاریزان بەختیار خدا. بەڵێ ئەوە ناوبژیوان، ناوبژیوان یاریزانەکان دووبارە بۆ یانەی ڕانیە. یاڵە سامان، سامان، ئۆ لێدانی، لێدانی سزا، پەناڵتی، پەناڵتی بۆ یانەی ڕانیە، پەناڵتی بۆ یانەی ڕانیە. فیکە، فیکەی ناوبژیوان، پەناڵتی بۆ یانەی ڕانیە. بەڵێ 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 ناوبژیوان کارتێکی سوور بۆ یاریزانی ژمارە 4ی ڕواندز، کارتێکی سوور بۆ جوتیار ئەحمەد. بەڵێ دیارە پاڵێکی بە ناوبژیوانەوە نا، دیارە قسەشی کردووە و کارتێکی زەردی دایە، دواتر دیارە قسەی تری کردووە، کارتی سووری بۆ بەرز کردەوە. ئێستا فیکەی لێدانی سزا واتە پەناڵتی بۆ یانەی ڕانیە و یاریزانی ژمارە 4یش، یاریزان ژمارە 4 جوتیار ئەحمەد لەلایەن ناوبژیوانی یاریەکەوە لەلایەن محەممەد نەجاتەوە کارتی سووری بەڕوودا بەرز کرایەوە. ئێستا لێدانەکە، لێدانی پەناڵتی شوانە جێبەجێی دەکا. بەڵێ بەڵێ لێدانەکە بزانی شوانە جێبەجێ دەکا یان کاردۆس. بەڵێ پێشتر شوان ویستی وابزانم لێیدا، بەڵام دیارە هاوکارێکیە لە نێوانیاندا هەمانگەیە. کاردۆس، کاردۆس لێدانەکە جێبەجێ دەکا. کاردۆس، کاردۆس، کاردۆ، گۆڵ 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 گۆڵ، بەڵێ گۆڵ، گۆڵی سێم، گۆڵی سێم، گۆڵی سێم، بەڵێ گۆڵی سێم بۆ یانەی ڕانیە. کاردۆس لێدانەکەی زۆر بە جوانی جێبەجێ کرد. ئەوە خۆشحاڵی هاندەرانی یانەی ڕانیە. بەڵێ کاردۆس لێدانێکی جوان، پەناڵتێکی جوان لەلایەن کاردۆس، کاردۆسی هێڵی بەرگری، کاردۆسی زانم بەڕاستی پێویست ناکات، بەڵام گرینگە گوێمان لە گۆرانیەکە بێت. بەڵێ هێرشێک بۆ یانەی ڕانیە، گۆڵ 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 گۆڵ، گۆڵی چوارەم گەشبین تۆماری کرد. گۆڵی چوارەم بۆ یانەی ڕانیە، گۆڵی چوارەم لە یان یاریزانی گۆڕان کار، بەڵێ کە گۆڕانی لەلایەن ڕایەنەر هێنانەوە. لەلایەن جێگرەوە، جێگر دانیشت و و گەشبین هاتە ناوە، ڕایەنەر گۆڕانکاری پێکرد، گەشبین گۆڵی چوارەمی تۆمار کرد. وەرزش دۆستان، بینەران، بیسەران، خۆشەویستان، یانەی ڕانیە ئێستا چوار گۆڵە. بەڵێ گەشبین گۆڵی چوارەمی تۆمار کرد.